سڵاو بینەران و بیسەرانی ئازیز، من شەنگ لە پڕۆگرامی پزیشکی ئێوە گەڕامەوە لاتان. بابەتی ئەمڕۆمان دەربارەی چەند بیر و بۆچوونێکی باوی تەندروستیە بە میوانداری دکتۆر ڕزگار ئیدریس، پزیشکی گشتی. زۆر بەخێربێی دکتۆر گیان. زۆر سپاسانە. زۆر دڵخۆشین ئەمڕۆ لێرە ئامادەین. سەلامەت بن، سپاستان ئەکەم. پێ خۆشحاڵم کە بوونەتە بەشێک لەو ڕێگایانەی کە خەڵکی پێ وشیارەکەنەوە سەبارەت بە تەندروستی و بابەتە هەڵە تێگەیشتنەکان کە لەناو خەڵکی کولتووری خۆمانە. زۆر سوپاس. دکتۆر گیان، یەکێک لەو بەرهەمانەی کە زۆر باوە لە social media ی کوردیە چا و قاوەی کێش دابەزاندنە، ڕای پزیشکان لەسەر ئەم بەرهەمانە چییە؟ خۆزگە هەر ئەوە بوایە. ئێستا با من سەرەتا بۆ دەست پێکەم comment ێکە بۆ بخوێنمە خۆم بینیم ئەم comment ە بە کورتی ئەگەر ڕێ بدەن. قاڵب و سیرەمی ڕێکردنەوەی لووت، کرێمی توانەوەی چەوری، قاوەی دابەزینی کێش، دۆشاوی سەرخستنی کێش، زەیتی قەڵەوکردنی ڕووخسار، ئامێری گەورەکردنی لێو، هەموو ئەمانە بەردەستن، all in one. یانی ئەمە بەس لای کەسێک ئەم هەموو شتە بەردەستە، شەڵا هەر قاوە و چا و حەپی قەڵەوی ئەوانە بوایە. سەبارەت بە حەپ و چا و قاوە، ئێمە ڕێکخراوێکمان هەیە FDA پێی ئەڵێن. FDA یانی هەر دەرمانێک هەر شتێک کە دروست ئەکرێ بۆ هەر کێشەیەک لە لەشا بێ، FDA بێ قبوڵ بفەرمێ، یانی FDA approve ی بکات کە ئایا ئەم دەرمانە تا چەندێک سەلامەتە، تا چەندێک سوودی هەیە و تا چەندێک زیانی هەیە. ئەو چاو قاوانەی کە ڕۆژانە لە فەیسبوک و لە تیک تۆک و لەو شوێنانە ئەیبینی ڕێکلامی بۆ کەن بە تەحەداوە هیچیان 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 سێ جار ئەڵێم هیچیان ڕێگەپێدانی FDA نییە نە بۆ کێش سەرخستن نە بۆ کێش دابەزین. ئینجا ئەوەی کە چۆن دروست ئەکرێ یعنی ئێمە بەڕاستی زۆر مەعلوماتمان نییە لەسەریان کە قاوەکە چییە چایەکە چییە، وەکو ئەوەی خۆیان ئیدیعای بۆ کەن ئەوەیە هەنێکیان ئەڵێ ئیشتیات ئەگرێ، هەنێکیان ئەوێ تووشی سکچوون تەکا نازانم یعنی خواردن ئەیەنێتە دەرەوە، هەنێکیان ئەڵێ چەوری ئەتوێنێتەوە. ئەمە تەبعەن claim ی خۆیانە قسەی خۆیانە گینا FDA هیچ قسەیەکی لەسەر ئەو شتە نەکردووە و لە هیچ textbook ێکا باس نەکراوە ئەمانە. خۆ دەزان یعنی طب و هەر علم هەموو جۆرە علمێک لەسەر بنەمای بەحس و paper ە ڕوا، لەسەر بنەمای textbook ە ڕوا. تۆ کە شتێک هیچی لەسەر نەبوو ئێمە ڕاستی ناتوانین بڵێین وایە، بەس دڵنیای کە وا نییە، چونکە ئەگەر ئەم شتانە بەو شێوازە سوودی هەبوایە ئەکید ئەو هەموو مختبر ئەو هەموو lab ە عالەمیە ئەو هەموو scientist ەی کە لە جیهانا هەن ئەیانکرد بە بەحسێک، یا ئەمان خۆیان کاکە ناڵێن من قاوەیەکم لا کێشی پێ دابەزێنم بۆ ناچێ بەحسی لەسەر کا، یانی بەحسێک لەسەرەوە بکا کە لە ڕێژەیەک خەڵک بێنێ چەندێکیان سوودی لێ بینن و زیانە لاوەکیەکانی چین و ئەوە ڵی زیانیشی نیە، هەموویان ئەڵێن بە زەمان و کارتی زەمان دەدەینێ و ئەگەر سوودی لێ نەبینی کارتە زەمانەکە بێنە پارەکە دەدەینەوە. ئەجا هەموویان بەو شێوازەن وەکو وتم هیچیان FDA approve نین، هیچیان سەلامەت نین. لەوانەیە یعنی هەنێک شتە ئیسە بۆ نمونە multivitamin ەکان، multivitamin خۆ شتێکی خراپ نییە، تۆ بۆ نە ڤیتامین سی وەرگری شتێکی باشە، بەس ئەوانی بۆ ناگەر ڤیتامین سیە کەسێک بیفرۆشێ دوکاندارێک ئەڵێ ڤیتامین سیەکە ئەمە دژە ئۆکسینە و وا لێکا مەناعەت بەرز بێتەوە و یعنی پێستە جوانەکە و ئەم قساناکە خۆی ڕاستە لە ئەسلانی بە بڕێکی کەم ئەکرێ یارمەتی دەربێ بۆ ئەوە. بۆ نمونە تۆ کە یاری ئاسنەکەی مەفهومی یاری ئاسن چییە؟ ئەوەیە کە تۆ ماسولکە گەورەکەی، ماسولکە بەچی گەورابێ؟ بە پرۆتین گەورابێ. چی شتێک پرۆتینی تیا؟ ینی هەر خودی protein shake ئەمی کە لە دوکانەکان یکڕن پرۆتین، یاخود سنگی مریش، یاخود هێلکە و ماسی و ئیتر ئەم شتانە پرۆتینی تیایە. بەس ناکرێت تۆ بڵێی بەس هێلکە بخۆ ئیتر تەواو تۆ پرۆتینی پێویستت وەرگردووە. ڕاستە بە بڕێکی کەم ئەکرێ یارمەتیت دا. یا ئەڵێ بەس مۆز بخۆ، یەک مۆزی گەورە یەک گرام پرۆتینی تیایە. تۆ بە یەکێک بڵێی بەس لە ڕێی مۆزەوە پرۆتین وەرگرە و ماسولکە دروست ئەکەی، ڕاست نییە. ئینجا ئەم چاوقاوانەش بۆ باسی ئەمەم کرد، ئەم چاوقاوانەش لەواچێ بە ڕێژەیەکی کەم مەوادێکی تیابێ، مادەیەکی تیابێ کە ڕێگەی هەرست چۆن ئەڵێی یارمەتی خێراکردنی هەرست بدا یا وا لێ بکا ئیشتیهات کەمتر کاتەوە بە ڕێژەیەکی زۆر کەم. و وەکو وتم لە قەوسێکا لە کەوانەیەکا نازانم تا چەندێک سەلامەتە سەلامەت نییە، بەڵام کە شتێک FDA approve نەبوو سەلامەتەکەی نەسەلمێنرابوو بۆ ئەو شتە بکەیتە گیانی خۆتەوە. گەورەترین گرفتیان یانی ئەوەیە نازانین چیان تێکردووە و بە بڕی چەندێک تێکراوە و. بزەبت یانی ئەمانە لە lab ا دروست نەکراون، لە تاقیگە دروست نەکراون تا بە ڕێژەی پێویست دروست کرێت. یانی ئیستا ئەمە بابەتێکی ترە ئیشەڵا دوایش باسی ئەکەین بۆ مەسەلەی موغەزی، یانی وەک تۆ خۆت لە ماڵەوە موغەزیەک بکریتەوە نەزانی ڕێژەکەی چۆنە و لەشی خۆت تووشی نازانی چەنە زیانی هەیە. بزەبت. و بە پێچەوانەشەوە یانی ستیرۆیدەکان دەرمانەکان بەکارێن بۆ زیادکردنی کێش، ئەمە تا چەندێک زیانی هەیە؟ زیانی لاوەکی ئەم دەرمانانە؟ ستیرۆیدەکان ئەوەی کە خەڵک لە ناو خەڵک باوە ئەڵێن حەپی dexon یا حەپی قەڵەوی، کە ئەڵێن حەپی قەڵەوی specifically بە تایبەتی مەبەستیان dexon ە، dexon یش خۆی dexamethasone ە یاخود Decadron کە جۆرێکە لە ستیرۆیدەکان سوودی یەکجار زۆر، یانی ئەتوانی بڵێی دەرمانە سەحراوێکە. بۆچی؟ بۆ ئەو کەسانی کە بەڕاستی نەخۆشن، بۆ کەسانی کە کێشەی جومگەیان هەیە، بۆ کەسانی کە کێشەی هەناسەیان هەیە، یانی بۆ کەسانی کە تووشی ئیلتیابات و هەوکردنێکی زۆر زۆر قورسە بن، یانی بۆ کەسانی کە بۆ پێستیش بە هەمان شێوە، یانی کە کێشەی پێستیان هەیە، هەنێک جۆری نەخۆشیە تەنیا بە ستیرۆیدەکان. لەوانەیە لابچن یا ئیسفادی لێ بکەن. لەگەڵ ئەم هەموو سوودەیە یەک دنیا side effect هەیە، potential side effect، یەک دنیا زیانی هەیە. ئەجا یەکێک لە زیانەکانی ئەوەی کە قەڵەوتەکە، یانی کە بۆ قەڵەوی بەکاردێ بۆ ئەوە نییە کە سوودت پێ بگەینە قەڵەوت کە وەکوو زیان قەڵەوتەکە، یانی ئەگەر تۆ بۆنە کێشەیەکی پێستت هەبێ، یەکێک لەو نەخۆشیانەت هەبێ کە یەکێک لە ستیرۆیدەکانی بۆ بەکارێنی، تۆ بێی بە حەب بیخۆی، یەکێک لەو کێشانەی کە تووشت دەکا قەڵەوی، یانی ئەگەر وای دانا تۆ خۆت قەڵەوی، ئینسانێکی قەڵەوی، تووشی نەخۆشی سنگ بوویتە، تووشی نەخۆشی پێست بوویتە، تووشی نەخۆشی جومگەکان بوویتە، حەپێکی dexon ە خۆی بۆی چاک بیتەوە لەگەڵا قەڵەوتەکە تۆ خۆت قەڵەوی خواخواتە دابەزی کەچی قەڵەوتەکە لەگەڵ یانی وەکو زیانی لاوەکی قەڵەوتەکە وەکو سوود قەڵەوت ناکە ئەو قەڵەوی ئەوەش نییە بڵێی چەوری بێ یاخود ماسولکە بێ هەمووی ئاوە لە گیانتا کۆ بێتەوە بە شێوەیەکی سەریع لە فترەیەکی سەریعە بالضبط هەمووی ئەو ئاوە لە گیانتا کۆ بێتەوە بالضبط چەوریەکە زۆر ناتەندروستە ئەزانی چۆنە ئیسا شێوازی جسمەکەی ینی بەلای خۆمانەوە زۆر ناشرین ینی کەسەکە زەعیفە دەست و قاچ ئەمانەی هەمووی زەعیفە بەس سەیرەکەی ورگی قەڵەوە بێ یا بەس دەموچاوی قەڵەوە بێ جا dexon یا ستیرۆیدەکان بە سێ ڕێگە واکەن ئەو کەسە قەڵەو بێ بە سێ ڕێگەی خراپ تەبان یەکەمیان کۆکردنەوەی ئاوە وەکو تۆ وتت ئاو و خوێ خوێ زیاد دەکات لە لەشە لەگەڵ ئەمە ئەو خوێ ئاو ڕاکێشێ ئاوەکەش لە کوێ لە ناوچەی کەمەر و لە دەموچاوە بە تایبەت دواتر fat redistribution واتە چەوری دابەشەکە وانە چەوری شوێنێکی ترە با لە ورگ کۆیەکاتەوە چەوری سەروترە با لەوێ کۆیەکاتەوە یا بۆ دەموچاوێ با سێیەمیان زیاکردنی ئیشتیها، ئیشتیهاش زیاکە یانی ئەمە بە هەرسێکیان بە کاریگەری لاوەکی ستیرۆیدەکان دانرێن و لەگەڵ ئەمانەشا تەبەن شەڵە هەر ئەو وایە زیانەکە کە بڵێی قەڵەوتەکە ئیسا ڕاستەکەی لەوانەیە هەنێک کەس بڵێم ئێ خۆ من زەعیفم خەچەکە با قەڵەوم کە من خوا خوامە قەڵەو بم بەس بیر لەوە ناکاتەوە کە تۆ ئاو و خوێت کۆکردەوە بۆڕی مولولەی خوێنەکانت تەسکە بێتەوە لەگەڵا تووشی زەختە بی لەگەڵ ئەوەشا تووشی شەکرە ئەبی. یەعنی side effect ی زۆر زۆری هەیە بە تایبەت ئێسکەکان پوکانەوەی ئێسکیش بالضبط osteoporosis یەعنی ئێسکەکانت ئەپوکێنێتەوە یا جاری وایە مەناعەت داگرێ بە تایبەت ئەها دەرزی تێکەڵەمان بیستووە ئەویش باسەکەی ئینشەڵا یەکێ لە ئەو دوو سێ مادەی کە یکەنە دەرزی تێکەڵەوە یەکیان ستیرۆیدەکانە هەرم dexamethasone ەیە هەرم dexon ەیە بەڵام بە دەرزی یەکێک لە ئیشەکانی چیە مەناعە دابەزێنێ یانی مەناعەت هیچ نایەڵێ ئەکرێ بەسیترین هەڵامەت ئینفلۆنزایەک بێت و تووشی مشکلەی گەورەت کە وەکو کاتی کۆڤیدت لێ بکە یانی زیانی زۆر زۆرە بەڕاستی قابلی ئەوە نییە بیکەیتە لە شتۆ دیاردەی کوشنیش دروستەکە کە دەموچاو دەموچاو زۆر گەورە ئەمە کچامەکاری هێن پێش حەفلەیە شتێ بێ چەند ڕۆژێک پێشەوەی خۆن بۆ دەموچار وەکو زیاتر گەورەتر بێت لە ڕەسم و شتە یانی بە جدی بیر لەوە ناکەنەوە چەنێ زیانی تری هەیە. بزەبت نازانێ ئەم دەمچاو قەڵەویە پێڵێن Cushing syndrome moon moon face ی پێڵێن دەموچاوی مانگ. نەخۆشیە ئەمە. بزەبت نەخۆشی یانی ئەو نازانێ کە نەخۆشیە بە نەخۆشی خۆی بە جوان ئەزانێ نازانێ چەنێ مشکلی تری توشەکە. ئەی باش باسی دەرزی تێکەڵەمان کرد حەزەکەین باسێکی ئەومامە بکەیت و چی تیا بەکارهێنێت و زیانەکانیش چیە؟ زۆر باشە دەرزی تێکەڵە وەکو باسمان کرد چەند مەوادێکی تیایە یەکێک لە مەوادەکان ئەو dexon ەیە کە باسمان کرد Decadron دەرزی Decadron لەگەڵ دەرزیکی ئازارشکێنی تێکەن دەرزی ئازارشکێنەکەش بۆ خۆی خراپە ینی زۆربەی زۆری جارەکان Voltaren ە diclofenac ە Parastol نییە Parastol تا ڕادێک سەلامەت ینی ئەوە زیانی نییە و لەگەڵ ئەویشا جاری وایە دژە ئیلتیاباتێکی وەکو amoxicillin یاخود دەرزیەکی ceftriaxone هەر دەرزیەکی تری دژە ئیلتیهاب بەکارێنن جاری واشە Neurobion و B complex وانە بۆی نەخۆشەکە ئەڵێ وزەی باتێ طبعا ئەمە هیچ هیچ مەنتیقی نییە تەنیا لە وڵاتی خۆمان لە کوردستان و عێراقا بەکاردێ ئەوە نیاگەدارم لە هیچ وڵاتێکی ترا ئەو ینی دڵنیام لە هیچ وڵاتێکی پێشکەوتوتر لە خۆمان ئەم شتە نییە نازان بۆ دواکەوتوتر دەرزی تێکەڵە بەکاردانەوە لەبەر ئیشێکی زۆر زۆر نامەنتیقی و نازانستیە تۆ دەرزیەکەی نیست چوار مەوادی تێکەڵەکەی پێکەوە هەر چواری ئەکەیتە یەک سەرنجەوە ئەی کاکەش ئەم هەموو شەریکە زەخمەیە لە عالەمە بۆ ناچێت دەرزیە دروست کە ئەم چواری تێکە یەک دنیا قازانج کا بۆ خۆی بۆ خۆم کاکە من بزانم ئەم دەرزیە بەڕاستی سەلامەتە و FDA approve مەداتێ ئەچم شەریکەیە دروست ئەکەم ئەو هەموو مەعمەلەمان هەیە فکرەکەی خۆمە و تاقیگەیەک هێنم و تاقیەکەمەوە بزانم شتێکی سەلامەتە خۆم دروستی ئەکەم یانی ئەمە هەر لە دروستکردنەکەیەوە سەقەتە هەر لە تێکەڵکردنەکەیەوە سەقەتە ئەجا وەکو وتمان تۆ ئەم مادانە کە بەکارێنی پێکەوە هەر هەموو زیانی خۆی هەیە dexon ەکە لە پێشترا باسمان کرد زەخت و شەکرە و پوکانەوەی ئێسک و داگرنی مەناعە و ئەوە تووشەکە diclofenac ەکە Voltaren ەکە ئەویش بە هەمان شێوە زەخت و شەکرە یانی ئێمە لە تەوارەکان جاری وایە ئەو کەسانی کە بەردی گورچیلەیان هەیە دێن بە ئازاری بەردی گورچیلە دێن ناوسکیان زۆر ئێشێ first line treatment یانی یەکەم شت کە بۆی بکەی پێویستە Voltaren ی بۆ بکەی NSAID ێکی بۆ بکەی باشترینیشیان Voltaren ە لە تەوارەکانی خۆمان یەکەم پرسیار کە لێیەکەی ئەڵێی ئایا زەخت و شەکرەت نییە چونکە بۆ زەخت و شەکرە نابێ لەبەرەوەی زۆر زۆر بەرزەکاتەوە ینی حتا dexon یاخود. ڤۆڵتارین هەردووکیان شەکرە بە دووقات و سێقات بەرزەکەنەوە گەر تۆ 150 بێ ڕێکێک گەیەنە 200 بۆ جاری وایە ینی case ی وا report کراوە زۆر زۆر زەخت و شەکرە بەرزەکەنەوە ینی ئەگەر بەجیا بەکاری بێنی وایە چ جای بەیەکەوە بەکاری بێنی تر تەسەور کەشی لێ دێت. هەروەها برینی گەدەش دروستەکەن. برینی گەدەش دروستەکە یەکێکی تر لەو شتانەی کە لێیان ئەپرسین ئایا قورحەی مەعیدەت نییە یا برینی گەدەت نییە بۆ چونکە وا کە کە ئەم ناوپۆشی مەعیدە ئەوانەت کون بێت خوێنبەربوون و شتی ینی وای لەکە کە خوێنی clot بۆ clot ەکەی نەمێنێ هەمووی بکرێتەوە و خوێن مەینت زۆر کەمەکاتەوە ئەمە وشێکا بە برین ئەگەر خۆت برینت هەبوو بە پێشتر نایەڵێ ئەو مەینەی کە ڕووی داوە بە سابتی بمێنێتەوە ڕێکی کاتەوە برینەکەی پێشوو ئەمە جگە لە دەرمانە دژە ئیلتیاباتەکان کە وتم یەکێک لە component ەکان یاخود یەکێک لەو مادانە anti ئەنتیبایۆتیکەکانە دژە ئیلتیاباتەکانە گەورەترین مەترسی ئەنتیبایۆتیکەکان چییە؟ Antibiotic resistance یعنی ئەوەی کە خەڵک بەرگری بۆ دروستەکە یعنی وای دانێ کۆڤید 2019 و 20 بوو وای دانێ تۆ لە 2018 تووشی هەڵامەتێک بوو تووشی flu یەک بوو flu ەکە ڤایرۆسە یعنی ڤایرۆس و بەکتریا دوو شتی جیاوازن هیچ دەرمانێکی بەکتریا ئیش ناکە لەسەر هیچ نەخۆشیێکی ڤایرۆسی یعنی ئەمە مجرد هیچ دەرمانێکی بەکتریا ئیش ناکە لەسەر هیچ نەخۆشیێکی ڤایرۆسی وەنە تۆ ئینفلوێنزا ئەگری ڤایرۆسی ئینفلوێنزا یاخود خۆمان ئەڵێن هەڵامەت قوڕگ ئێشەیەکە و جاری وایە ئاوی لووتە و سەر ئێشەیە و جاری وایە گیان ئێشەیە ئەوانە یەک دوو ڕۆژێک چەند ڕۆژێک پێت ئەبێت جاری وایە چێتە پێنج ڕۆژ و هەفتەش ئەگەر بیت و ئەمۆکسیسیلین یاخود ئەزیثرۆمایسین وەرگری لەوە ئەچێ ینی بە ئەگەری زۆرەوە لەوە ئەچێ منە 50 50 تۆ 50 50 ئەکرێت تووشی دژە ینی چۆن تووشی resistance ت بکە تووشی بەرگری بکە ئەگرێت تووشت نەکە یعنی تۆ ئەمە شتێکە خۆت ئەخەیتە مەترسی جا با پێت بڵێم ئەم resistance ە چییە وای دابنێ وەک وتم تۆ لە 2018 تووشی flu یەک بووی دەرزیەکی ئەمۆکسیسلین یاخود ئەزیترۆمایسینە لە خۆت داوە لەشت ئەم بەکتریایی ناسیوەتەوە ینی ئەم جۆری بەکتریاکەی لەشت ئەم جۆرە ئەنتیبایۆتیکەی ناسیوەتەوە ینی ئەو بەکتریایەک لە لەشتا هەیە خۆ خوانە بەکتریای سوودبەخش هەیە لە لەشمانە یاخود هەنێکیان زیان بەخشن بەڵام بەڕێژەی کەم ناتوان تووشی چ بکەن بەرگری بۆ پیا بوو ینی وای لێکە ئەڵێ گەر جارێکی تر بێتەوە خۆی شارێتەوە لێی نایناسێتەوە ئیستا بۆ نمونە ئەگەر تۆ group A strep تەبێ یا بەکتریایەک تەبێ staphylococcus هەر شتێکە بۆی دژە بەکتریاکەوە لە ناوەچێ ئیکوژێ بەڵام دوای ئەوەی کە چەند جارێک بەکارتێنە ئەم بەکتریایی ناسێتەوە دژە بەکتریایە ئەگەر شتی بەقوتری بۆ بەکاربێنە سوودی نامێنێ بەرگری دژی پیاکە جا بینەوە سەر سیناریۆکە تۆ لە 2020 تووشی کۆڤید دەبی کۆڤید کە هەمومان ئەزانین ڤایرۆسێکی تازە بوو بۆ ئەو ساڵە ڕاستە لە سەرەتای 2000ەکان هەبووە بەڵام بەم ماکە بەو شێوازە نەبووە تووشی کۆڤید دەبی حاڵەتەکە زۆر خراپترە بێ ینی وا لێکا تووشی ئیلتیابی سنگە بێ ئەچە بەرەو ڕێڕەوی خوارەوەی هەناسەت وا لێکا لە جێیا بکەوی وا لێکا کە حتانە نەخۆشمان بینی لە ICU admit دەکران لە ئینعاشە ئەگان لە خۆیان نەمابوو حاڵەتی زۆر زۆر خراپیان نەبوو ینی ڕێژەی ئۆکسجینیان هاتە 70 هاتە 60 هاتە خوار 50 چەند کەسی کوشت عیلاجی کۆڤیدەکە لەو کاتەیە تێکەڵ بوو ینی چۆن ئەڵێ تێکەڵ بوو بە هەنێک کێشەی بەکتریایی ئەبووە یەکێک لە دژە بەکتریاکان بەکاربێن ینی ئەوەنە ڤایرۆسەکە بە قوت گەشەیە کرد ئەیکرد بە هەوکردنی بەکتریایی لەو کاتە ناچار بووی کە تۆ دژە بەکتریا بەکاربێنی باشترین دژە بەکتریاش بۆ ئەو هەوکردنانی ڕێڕەوی سەرەوە چێ ئەمۆکسیسلین و ئەزیثرۆمایسینە ئەجا ئەگەر تۆ لە 2018 بەرگریت پیا کردبێ لە 2020 هیچ مەفعولێکی نەماوە لەسەری یعنی هیچ سوودی نابوو چەند کەس هەبوو هەر بەوە مرد یعنی دکتۆرەکان بۆیان نەکرد ئیسفادەی لێ ناکرد و ئەمرد. یاخود ئەو کاتە چی ئەکەن ناچارن ئەگەر دکتۆرەکان پێیان زانی کە تۆ بەرگریت پێی هەیە ئەچن دژە بەکتریایەکی زۆر بە قوەتر کە یەک دنیا side effect ی زیاتری هەیە بۆ نمونە یانی من ئاگادارم هەتاکو میرۆپینیمیشیان بەکارهێنا میرۆپینیمی تر ئەوە یەکێکە لە line ەکانی دواوەی قەت first line نیە تۆ یەکسەر بۆی بەکاربێنی یانی دواوێ کە چەند دژە بەکتریایەک سوودی نەبوو ئینجا چیتە سەر میرۆپینیم کە کاریگەری لاوەکی زۆر زۆرە یانی مەسەلەی بەرگری کە باسی ئەکەین چەند ساڵە دکتۆر ئەڵێ لە کۆڵانەکەتان مەچۆ ئەزیثرۆ ئەمۆکسیسلین بکڕە. نقلی لات وەک وەکو نقڵەی خۆن. بالضبط یانی کە دکتۆر هاوارەکە لەبەر ئەمەیەتی لەبەرەوەتی سبەی دوو سبەی کۆڤیدێکی تر دروستە بێ لە کاتی پێویستیا وەک هەڵکردن. کۆڤیدێکی تر دروستە بێ تۆ چی ئەکەی ئەو کاتە ئیسفادەی لێ ناکەی یا کاکە بەسیترین شت بۆ کۆڤید عەمەلیات یا حادیسە خۆ هەموومان معەرەزین یانی ئەکرێ من دەقێت بچمە خوارەوە سەیارەی لێم با ئەکرێت حادیسەیە بکەی باشە تووشی برینێک بی ئێ ئەو برینە بەکتریا هەیە لەسەر عەرزەکە لە ژینگەکە تا بەکتریا هەیە باشترین شت بۆی تووشت نەکا تووشی التهابت نەکا نەتکوژێ ئەوەی دژە بەکتریاک بەکاربێنی ئێ تۆ ئەگەر پێشتر بەکارت هێنابێ و بەرگری دروست کردبێ هەزار حادیسەت کردبێ ئەم دژە بەکتریانە ئیش ناکەن لەسەرت یعنی بۆ خۆت ئەخەیتەوە مەترسیەوە وەکو وتم fifty fifty ە بۆ ژیانی خۆت ئەخەیتەوە لە کاتێکا پێویستیشن نییە خەی ناشەڵڵا پێویست بێ خەی ناکە بەس پێویستیشان نییە هەمووی ڤایرۆسی بوو وەک باسمان باشە کرد. دکتۆری یعنی کۆمەڵێک دیاردە هەیە لە کۆمەڵگەی ئێمە زۆر باوە یەکێک لەوانە بە بۆن کەوتنە. ڕای پزیشکان چیە سەبارەت بە بۆن کەوتن؟ بە بۆن کەوتن خۆی لە ئەسڵا بە بۆن کەوتن حاڵەتێکی زۆر زۆر خۆماڵیە لە هەموو وڵاتان تەبعەن هینەیە یانی misconception هەیە لە هەموو کلتورێکە یانی باوەڕیان بە کۆمەڵە شتێکە هیچ کلتورێکی تر باوەڕی پێی نییە بۆ نمونە هەر لە مەسەلەی ئەدیان و ئەوانەیە لە هەنێک شوێن مانگا پەرستن جرجە پەرستن چوزانم ئەها شتی سەیر هەیە لە مەسەلەی سەحەتیشا وایە لە زۆر کلتورە جیاوازەکانا باوەڕیان بە شتی جیاواز هەیە و کە خۆی لە ئەسڵا بوونی نییە مەسەلەی بۆنکەوتنیش زۆر زۆر خۆماڵی و تایبەتە بە کولتوری کوردی. خۆی لە ئەسڵا بۆنکەوتنەکە چییە؟ ئەو نیشانانەی بۆ نمونە سکێشەیە، ئیشتیای خواردنی نامێنێ، بە تایبەت لە مناڵا باسی ئەکەن. ئیستا کەیسی گەورەشمان بینیوە ئەڵێ بە بۆن کەوتووم. خەڵکی گەورە بەڵام زیاتر لە مناڵا ئەیبینن. 90% حاڵەتەکان هەر مناڵە باسی ئەو شتە ئەکەن. بە بۆن کەوتنەکە سەیرەکەی سکێشەیە، ئیشتیای خواردنی نامێنێ. ئەمە بە چی ئەڵێن بە بۆن کەوتن؟ بەم شتانە ئەڵێن. جاری وایە ئەڕشێتەوە، ئێڵنجە دا، شیر ناخوا. ئیتر ئەم مشکیلانەی هەیە. ئەڵێن بە بۆن کەوتووە. خۆی لە ئەسڵا وەکو وتم وانیە بە بۆن نەکەوتووە. چەند شتێک هەیە دوو سێ شت هەیە بۆ نموونە ئەکرێ هەوکردنی مەعیدە بێ یاخود مەعیدە و ڕیخۆڵە gastroenteritis ئەمە لە زۆربەی حاڵەتەکانە ئەوەیە هەوکردنێکی ڤایرۆسیە جاری وایە بەکتریاییشە یعنی ئەکرێ ڤایرۆسی بەکرێ بەکتریایی بێ. جا پرسیارە باوەکە چیە لەسەر بە بۆن کەوتن ئەڵێ سێ دکتۆر چوار دکتۆر ئەل دکتۆری ئەم شارە نەما پێی نەکەین. کەچی باش نەبوو برمانە لای باجی نازانم کێ باش بوو لای فڵانە حاجی باش بوو ئیتر ها بۆ لای پیرەژنە کەسێکی بن ئەڵێ لای ئەو باش لای دکتۆرەکە باش نەبوو خۆی مەفهومەکە چۆنە بۆ نمونە تۆ تووشی ئەم ڤایرۆسە بوویتە ڤایرۆسەکە 14 ڕۆژە خایەنێ باشە دوو هەفتە خایەنێ چوویتە دکتۆرەکە پێی وتێتی کاکە ئەمە ئازارشکێنێ دەینێ دژە ڕشانەوەیە دەینێ چوزانم هەنێ شتی تریە دەینێ بۆی کە مناڵەکە وشک نەبێتەوە لەوەچە پێویست کا داخڵ بێ هەنێک موغەزی و شتی بۆ دانێن بۆی وشک نەبێتەوە مناڵە ئەمەنە بڕشێتەوە ئەمەنە هیچ نەخوا ئیتر وشکە بێتەوە و لەوەچە گورچی لەو شتی بوەستێنێ دکتۆرەکان پێیان وتوە کاکە تۆ هەفتەیەک دە ڕۆژ ئەبێ لای ئێمە بی ئەم شتانەت بۆ بکەین دوو سێ ڕۆژ چوار ڕۆژ لەوێ بێ ئەڵێ بەخوا هیچ ئیسفادە ناکا وەکو خۆی وایە ئەچێتە دکتۆرێکی تر سێ چوار ڕۆژی تر لەوێ بێ حەو ڕۆژ هەشت ڕۆژ باشە لەسەری دەیەم و دوانزەیەم و ئەوانە ئەیباتە لای بۆن بڕەکە کە ڤایرۆسەکە خۆی خەریکە cycle ەکەی تەواو بێ خەریکە سوڕەکەی تەواو بێ خەریکە نزیکە بینەوە لە چواردەیەم ڕۆژ کە خۆت دەزانی هەتا بەرەو کۆتایی سوڕی نەخۆشەکان بڕۆین باشترە بین نیشانەکانمان کەمترە بێتەوە یعنی لەو کاتە ئەچن ئەچنە لای بۆن بڕ و ئەچنە لای ئەو پیرێژن و کەسایەتیانی کە بۆن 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 بڕن کە بۆن نایەڵن یعنی بە دەستکەوتی ئێوێزان ئەڵێ وەڵا فوویەکی لێی کرد چوزانم شەکرێکی دا پێ یا گیراوەیەکی دا پێی باش بوو لە کاتێکا ناڵێم ئەمە cycle ەکەی خۆی تەواو بوو یاخود وەکو وتم ئەگەر بەکتریاییش بێ بەکتریاکەش ئەڵێ تۆ وەرە 10 ڕۆژ ئەم دەرزیەم بۆ بەکاربێنە ئەم حەپەم بۆ بەکاربێن ئەم شروبە بدە بە مناڵەکەت باشە بێ سەرەکان 9 ڕۆژ بەکارێنێ 8 ڕۆژ بەکارێنێ فەرقێکی وای نەکردەوە سەری دێموانە کە کاریگەری دژە بەکتریاکە پیا بێ یانی وردە وردە ئیشەکە و بەکتریاکە لە کۆڵی لەش دەکاتەوە وردە وردە خەریکە چاکە بێ ئیبا بۆ لای بۆن بڕەکە ڕاست ئەم ئەم هەست ناکا ئەم نازانێ لەم لەحزا خەریکە چاکە بێ ئیباتە ئەوێ ئەویش ئەڵێ وە من چاکم کرد بۆت ئیتر بە دەسکەوتی ئێوێ زانێ یانی مەسەلەی نەفسیش زۆر دەوری هەیە ئەو کەسێک کە ئیشاکە بە نەفسی زۆر قسە بۆ واکە یانی حەتا جاری وایە خۆمان خەڵک ئەڵێ ئەڵێ چوومەتە لای دکتۆر جاری وا زۆر خراپ بووم هەر بە قسە هیچی بۆم نەکردووە باش بوومەتەوە هەر قسەی بۆ کردم قسەی باشی بۆ کردم حاڵەتی نەفسی زۆر دەوری هەیە ئەجا بەداخەوە یانی بەشێک لە غەڵەتی دکتۆری خۆشمانی تیا یانی بە نەوعێک بە ڕەقی قسە ئەکەن یا هەنێکیان بە شێوەیەکی بێ منەتانە و بە شێوازێکی ناشرین نەخۆش بەڕێکەن، ئێ تەبعەن کابرا ناچارە بێچێتەوە لای کەسێک تر کە ڕێزی بگرێ، کە قەدری بگرێ، کە قسەی خۆشی بۆ بکا. یانی غەڵەتەکە بە زۆری بە زۆربەی لای خەڵکەوەیە، بەڵام بەشێکی کەمیشی خەتای خۆمانی تیایە، خەتای پزیشکان. ئەی چی دەربارەی ناوک کەوتن؟ ناوک کەوتنیش دووبارە هەر کوردەواری یانی بەس کورد ناوکی ئەکەوێ، هیچ میللەتێکی تر ناوکی ناکەوێ. چونکە ناوک خۆی لە ئەسڵا برینە برین یانی سە تۆ من ئەم برینەم هەیە لێرە نازانم ئەگەر کامێراکە پیشانی با zoom و ئەوەی کە ئەم برینەم هەیە بە مناڵی دەستم بە شتێک کەوتەوە بڕاوە ئەم برینە من ئەگەر لەم بیناوە بەرم دەنەوە کە ئەمە دوانزە قاتە ئەم برینە ناکەوێ هەر لە شوێن خۆیەتی یانی بەر نابێتەوە برینەکە ناوکیش برینە کاتی یانی لەو کاتی کە مناڵێک لە دایکە بێ هەموومان بینیومانە کە ئەو وێڵاشە ئەو وێڵاشەی پێوەیەتی ئەی بڕن باشە کە بڕا ئەم شوێنە بێ بە برین ئەمە سوودی چییە کاتی خۆ کاتی خۆی کە لە سکی دایکتا دروست بووە خوای گەورە وا دایناوە کە تۆ خوێن و ئۆکسجین و مادە پێویستەکان و مادە خۆراکیەکان لە وێڵاشی دایکەکەوە لە لەشی لە خوێنی دایکەکەوە تێکەڵی خوێنی مناڵەکە بێت و گەشەی پێ بکات دروست بێ مناڵە ئیتر کە لە دایک بوو ئیشی نامێنێت تۆ چونکە بڕیوتە ئۆتۆماتیکی بڕیوتە هەر مناڵێکە لە دایکە بێ سەری بڕن ئەو هەموو لایەک ئەو شتە وازە هەموو کەسێک ئەیزانێ ئیتر بۆ ئەوەی هین بێ بۆی جوانی کەن لە بنایی بڕن یانی ڕێک دێتە لای سکەوە وەکو برینێکی لێ دێت چونکە لە ژێر ئەو ناوکەیە هیچ شتێکی پێوە نەبەستراوە یانی ئەگەر ئەمە ناوک بێ ئەم نوقتەیە ناوک بێ لە ژێریا شتێک نییە ئاوا ڕاکێشرابێ بۆی. هەر ئەمە بۆ نمونە ئەمە ماسولکەکانە ئەمە layer ی چینی چەورەکەی ئەمە مەعیدە و ڕیخۆڵە و شتانەیە ئەگینا پەتێک نییە شتێک نییە ناوکەی هێنایە بۆ خوارەوە ئێ تۆ کە شتێک نەبێت تەنیا برینێک بێ تێناگەم چۆن ئەکەوێ چۆن ئینسانێک بەر ینی لە ئاسمانەوە بەر بێتەوە ئەکەوێ یا ئەڵێ شتی قورسی هەڵگردووە ئەکەوێ یا ئەڵێ هیلاک بووە خۆی ڕاستە نیشانەکان هەیە ئەو کەسە تووشی سکێشا بێت تووشی ینی ئالە لوولە بێ جاری وایە لە ئازارە کەسێک مەساجی بۆکە لە ناوکی مێنایتەوە فعلەن باشە بێ یەکەمیان وەکو وتم لایەنی نەفسەکە دەوریە لەبەری دکتۆرێک ینی چۆتە لای دکتۆرێک بە نەوع قسەی کردوە چۆتە تەواری وینەکان زۆر بڕان بە شتەکە نەبووە و نەخۆشی زۆر لێ بووە و هیلاک بوونەوانە وەکو پێویست بەڕێیان نەکردووە یانی تیان نەگەیانوە کە حاڵەتەکەی چیە چۆتە لای یەکێک بە قسەی خۆش پێی وتووە کە ئەمە تۆ ناوکت کەوتووە بە مەساج و شت بۆی هێناوەتەوە خۆی لە ئەسڵا چەند شتێکە ئەکرێ کەسەکە کۆڵۆنی هەبێ ینی نیشانەکان ڕاستە و کەسە خۆی مە ناڵین وانە ناوسکی نایشێ ڕاستەکە ناوسکێشێ بەس پێی ناڵن ناوک کەوتن لەبەروی ناوک ناکەوێت من ئەمە کەلیمەکە ڕوون بێ بۆ خەڵک ناوک ناکەوێت بەڵام ئەو شتەی کە ئەوان باسی ئەکەن ڕاستە ناو ناو سکێشە و بە مەساج باشە بێ و نیشانەکانی ڕاستە. کێشەیەکی تر بێ. بالضبط ئەکرێ کۆڵۆن بێ ئەی نەخۆشی کۆڵۆن زۆر زۆر لەناو خەڵکە IBS ئەوی کە خۆمان پێ ئەڵێن کۆڵۆن IBS زۆر زۆر لەناو خەڵکە یەکێک لە نیشانە هەرە سەرەکیەکانی ئەوەیە بەردەوام تووشی ئازاری ناو سکتەکە جاروا تووشی سکچونتەکە جاروا بە عەکسەوە تووشی قەبزیتەکە لەگەڵە ناو سک تەیەشێ تر بە عیلاجەکانی خۆی باشە بی یەکێکی تر ئەکرێ ئەوە بێ کە ئەڵێن ماسولکەیەک هەیە ئەوەی کە لە ناوسکەوە درێژە بێتەوە بۆ ڕان iliopsoas جاری وایە تەشەنوجەکان یان شتێکی قورس هەڵگردووە هەر خۆت کە ڕیازاکەی دەستە زۆر بەکاربێنێ تەشەنوجەکە ژانەکە بە مەساج و بە ئازارشکێن ڕەنگە باش بێ ئەمیش بە هەمان شێوە زۆر هیلاک بوویتە تەشەنوجی کردووە کەسێک مەساجی بۆ کا و ئازارشکێن بەکارێنی باشە بی پێی ئەوەیە دکتۆر حاڵەتێکی تر هەیە کە زۆر باوە ناو خەڵکە یانی من پرسیارم هی خۆمە زیانەکانی بورجی پەیوەندی کە لە نزیک ماڵەکان دانرێ ئەڵێ فڵان ماڵە و بورجە تەنیشتیانەوەی مناڵەکانی نەخۆش کەوتن. بورجەکانی پەیوەندی یاخود بورجی تەلەفۆنەکان ئەوەی کە لەسەر ماڵەکان دانرێن لە مناڵیەوە دوو شتمان بیستەوە یەکەمیان ئەڵێن ئەم ماڵە تووشی سەرەتان ئەبن دووەمیان ئەڵێن ماڵە پارەی پێ پەیاکەن ئەبێ چەندێک وەرگرن تەبعەن من تا ئەم ئاخیرەش هەر پرسیار بوو لە مێشکما تا خۆم چووم بەدوای خوێنم و هەموو ئەو بەحسە مەوسوق و سیقە پێکراوانەی کە لەسەری بوو خوێنومەتەوە گەیشتم بۆی کە ئەم تیشکانە نابنە هۆی دروستبوونی سەرەتان. چۆن؟ دوو جۆر تیشکمان هەیە، یەکێکیان ionizing radiation ە، ئەوەکی تریان non ionizing. Ionizing radiation ەکان خراپن، لەبەرئەوەی ئەتوانن داخڵی خانەکانی لەشت بن، داخڵی ناو DNA بن، DNA ەکەش بگۆڕن و بازدانێکی پێ بکەن کە ببێتە هۆی خانەی شێرپەنجەیی. بەڵام non ionizing ەکان ئەم توانایان نییە، واتە ناتوانن بچنە ناو خانە و ناتوانن بچنە ناو DNA و تێکی بەن و تووشی سەرەتانت کەن. خۆمان ئەزانین کە سەرەتان ئەوەیە خانەکان تێکەچێ و گەشەکردنێکی ناتەندروستیان هەیە یانی زۆر گەورە ئەبن بە شێوەیەکی ناتەندروست. Ionizing radiation ەکان سێ شتن، گاما، تیشکی گاما، تیشکی ئێکس، تیشکی سەروو بنەوشەیی. تیشکی گاما ئەوەیە کە لە چەکی ئەتۆمی و لە ناکازاکی و هێرۆشیما بەکارهات. تیشکی ئێکس ئەوەیە کە لە ئەشیعە بەکاردێت. تیشکی سەروو بنەوشەیش تیشکی خۆرە، تیشکی ڕاستەوخۆی خۆرە. ئەمانە ionizing radiation و خراپن و تووشی سەرەتان دەکەن. ئەوانی کە وتم non ionizing ن و ناتوانن تووشی سەرەتان بکەن چەند تیشکێکە. یەکێک لەوانە مایکرۆوەیڤە، شەپۆلی فڕن، یەکێک لەوانە radio frequency، یەکێکیان visible light ە، واتە ئەم ڕووناکیەی کە ئیسە ئێمە ئەیبینین. جا ئەم شەپۆلی پەیوەندیانە، ئەم تەلەفونانە یاخود تیشکەکانی پەیوەندی لەگەڵ وای فای و بلوتوث و ئەمانە هەموویان سەر بە radio frequency ن، واتە تیشکی رادیۆ. تیشکی رادیۆ بەڕێ ینی یەکێکە لەوانی کە وتم non ionizing radiation ە و وزەکەی زۆر کەمە ناتوانێت داخڵی خانەکان بێ تەنیا لە حاڵەتێکان نەبێ کە خراپە تۆ بچی لە تەنیشت بورجەکە ئاوا دانیشی لە سەری سەرەوە بە ئاوا لە تەنیشتی دانیشی بۆ لەبەر ئەم بورجانە ئاوا ڕاستەوخۆ تیشکەکان نانێرن بۆ سەر زەوی بە شێوەی horizontal بە شێوەی ئاسۆی ئاوا بڵاوێکەنەوە بە شێوەی بازنەی بە دەوری خۆیانە بەم شێوازە ئەڕوا واتە تەنیا کاتێک زیانی کە تۆ بچی لە تەنیشت بورجەکەوە ئاوا دانیشی لە سەری سەرەوە لەو کاتەیا تیشکەکە ئەتوانێت یانی بە ڕێژەیەکی زۆر زۆر بێ زیاد لە حەد بێ ئینجا ئەتوانێت بچێتە ناو خانەکەتەوە ئەگینا تۆ ئیستا لەم ژوورە دانیشتوین بورجەک لەو ئاسمانەیە ناتوانێت ئاوا دابەزێت و یەکسەر بدا لە خانەکانت و تووشی سەرەتانت کە چونکە هەر ئەم دیوە خودی ئەم دیوارانە خۆی نایەڵن باسانێ و تیشکانە تێپەڕن. دکتۆر کۆتا پرسیارم سەبارەت بە ئەندومی و خوێنی ناو ئەندومیە ئەمە تا چەندێک سوودی هەیە یان زیان بەخشە؟ سەیرکە با نەڵێین سوودی هەیە یا زیانی هەیە هەموو خواردنە لە قوتونراوەکان و ئەوانەی لە کیس نراوانە هیچیان باش نین بەراورد بە مادە fresh ەکەی یعنی تۆ گەر بۆنە ئەم ئەندۆمیە کە دروست کراوە لە نودڵس ئەگەر هەر هەویرەکە بە fresh ی بێ خۆت دروستی کەیت و یەکسەر بیکەی بە ئەندۆمی بیکەی بە خواردنێکی خۆش زیانی نییە تەبعەن ئەکرێ سوودی باشی هەبێ سنگ و ئەوانەش بە هەمان شێوە یعنی مریشک و ئەوانەش کە لە شوێنی خۆیان بە fresh ی بیکڕی و سووری کەیتەوە یا چوزانم بیخۆی بیکوڵێنی خواردنێکی باشە بەڵام هەڵت گرت و بە چەند پرۆسەی کیمیاییە کردتە ناو قوتووەوە. دوای مودەیەکی زۆر ئەمانە یانی سوودیان نامێنێ وەکو سەرەتا و ئەکرێ لەنێ حاڵەتا زیانیشی هەبێ. ئەندۆمیش وەکو ئەوانە هیچ جیاوازیەکی نیە لەگەڵیانا. مەسەلەی ئەوەی خەڵک ئەڵێ ئەندۆمی ڕاستە خۆی خراپ نیە بەس خوێیەکەی، ئەمیش دووبارە وا نیە لەبەرئەوەی بڕۆ هەرچی بەحسە بیخوێنەوە. ئەو خوێی ناو ئەندۆمی MSG پێ ئەڵێن، monosodium glutamate، لە بەحسەکان ئەڵێ کە ڕێژەی سۆدیۆمی ناو MSG بەراورد بە خوێی چێشتی خۆمان کە خوێی NaCl ە یەک لەسەر سێیە، 33% یەتی. یانی من تێناگەم ئەم خوێیە بۆ تووشی زەخت و شتی خراپ دەکا لە کاتێکا یەک لەسەر سێی خوێی ئاسایی خۆمان توانای هەیە. ئەوە کورت و موختەسەر یانی وەڵامە هەر کەسێک کە ئەڵێ خراپە با بەڵگەیەک بێنێ بڵێ خراپە. ناڵێم باشە بەڵام ئەوە خراپەش نیە بڵێ تووشی سەرەتان دەکا. زیانەکانی هەر وەک ماسی و ئەوانەی لە ئەوەی لە قوتونراوە بزەبت ئەو زیانانەی کە ئەوان هەیەتی ئەمش بە هەمان شێوە ئەو زیانانەی هەیە ئەگینا شتێکی زیادە نیە. زۆر سوپاس دکتۆر گیان بۆ زانیاریەکانت. سەلامەت بن. زۆر سوپاس کە تا ئێستا بینەر و بیسەرمان بوون و تا زنجیرەی داهاتوو هەر تەندروست بن.